چاوەکان یەکتر نابینن، گوێیەکان یەکتر نابیستن، تەنیا بە ترپەی دڵ هەست بە بوونی یەکتر دەکەین. نازانم کامیان خۆمم، کامیان دایکمە، کامیان باوکمە، کامیان کوڕە هاوڕێکەمە و کامیان کچە دراوسێکەمە، کامیان مامۆستایەکەمە. من نەک ئەوان تەنانەت خۆم ناناسەوە، وەک ئەوە وایە هەر هەموویان هەر خۆم بوو، وەک ئەوسا لە بناری شنوێوە لە دامێنی باڵندۆوە بەسەر پشتی پیکابەکە بەجێناوی، وەکو ئەوسا لە نێونێگز و کروکە بەهاریەکان بەدەماکەوت و دووکەکاوین. شازدەی سێڵ من هەر بریندارەکەی جارانم، هێشتا سیانید بەری قوڕبی بەرنەداوە، هێشتا هەر منداڵە بێخوازەکەی بەجێ ناوی بەرلێزمەی باوباران، هێشتا لە دەمکانی عاشقان هەر پاڵ کەوتووە، هێشتا لەگەڵ حەشاماتی گاڵەکەکەم لەسەر پشتی شڕاپیکاوێکی شکاو بەلوو چاوی هەڵدۆقی و بە ڕوخسارێکی سوتاوی سوور هەڵدەڕاو. ئاوازدانەرێکی غەمبار ڕووفاتی پیرۆزی پڕ کرد لە گۆرانی، سیاسیەکانی وڵات کردیان بە کاتێکی بەهێز، کرا بە بەرماڵ هەتا ئەمڕۆش
جارێک ئەکرێ بە ڕیپۆرت، دژ جارەکرێت بە مۆنۆمێت، جارەکرێ بە دیوەخانە، لەسەر تاسەری دونیا میوان دێت. ئەم هەڵەبجێ کۆس کەوتووە، بەقەت سوخاوی هەیە و ناوی هەیە. ئاخ بەڵام هەڵەبجێی بریندار ئەیکەن بە هەزار شت کەچی نایکەنەوە بە شار. مەرگی ئێمە نە ئافات بوو نە تاعون بوو، لە دەردێکی بێدەرمان بوو. پێش هەر گەلێ گۆڕی بە کۆمەڵمان بینی ئەم دنیایە، کەڕ و کار بێ زوان بوو.